مهرەبان ساڵەیی دووبارە جوان دەدوێ دەڵێ ناونیشان و ئەدرەسم بە کەس مەڵێ مرۆڤی ئێرە بەخیلن نامەوێ کەس بمناسێت بە کەس مەڵێ دونیای ئەوین تەی دەکەم دەدۆزرێمەوە و ڕەجم دەکرێم مەڵێ ژنێکم خۆش دەوێت کتێبی لە ئامێزە و تاسەی دێڕەتەڕەکان دەکات مەڵێ خولیا شعری ژنە شاعیرەکانم باوشە لە گەروم نەخنکێنن شعرەکانم مەنێرە بۆ کەس نەبا نازناوی دەعارم بخەنە پاڵ مەڵێ ژنە لە ڕەگەزی ئاوڕێشم مەهێڵە لە پشتنی ناسنامەکەت بنووسن متەزەوجە بادەی میزاج بە خەیاڵی من فڕمەکە نەبا گەردوون بتکات بە مەزەی ئەبەدی نەگریسەکان